خەیاری نووسیوە، یانی ئەڵێ ئەگەر تۆ بە زووترین کات دابەیانیا دوو خەیار، تۆش وەکو برام وای، مەسەلەن لە عەسرا لە نیوەڕوانە خەیارێکی تر، لە عەسرا دوو خەیار، ئیتر چزانم لە شەوا دوو خەیاری تر. ئەم هەموو خەیارە چی دەکا؟ کە بەکارهێنانی هۆرمۆن کارەساتێکی گەورەیە، تکایە بەکاری مەهێنن. یەکەم ڕۆژ یاری کردنیانە، بەڵام بەم شێوەیە جەستەیان وا لێ دەکەن و ئەڕۆنە دەرەوە. ئەمە چییە بە بڕای تۆ؟ هەر کەسێکە هاو بۆ قاعە، یانی ئەمە نەبێ بە قسەیەک، هەرمانە مەسەلەن جانتا و جل و بەرگ و دوور لە ڕووی جۆگر کارێکی تەرتیب و ها ئەوەیە، ئەوانەیان تۆزێ ئەمەلم پێیان نییە بۆ ناو قاعە، بەس کە عەلاگەیەکی ئەسپی نەبینم بە دەستی و جلەکانی تێکردووێت ئەوە بەردەوام ئەبێ. دایمە ئەوانە زیاتر مێنەوە. ئەروەڵا هەبوو ناوی نووسیوە نەشاتەوە، هەر نەمبینیوەتەوە. مامۆستا گەرم کاتەوە باش. هەموو کاتێکە بەخێر بێن. سپاس دەکەم مامۆستا. ئەمەوێ سەرتا لەوە دەست پێ بکەین، بەڕێزت چەند ساڵە ڕاهێنەری لەشجوانیت؟ چۆن بوو حەزت بۆ دروست بوو کە بێتە ناو ئەم بوارەوە؟ سەرەتا بەخێر بێن سەرچاوەکانم، بە ناوی خوای گەورە و مێهرەبان. ئێمە هەر سەرەتا وەکو هەر گەنجێکی تر کە دەستمان پێکرد، هەر خولیای مامۆساکانی خۆمان، ئەوانەی لە سلێمانی ئەو کاتە مامۆسا سەڵاح بوو، مامۆسا خەلیل بوو، بەڕێز مامۆسا نەجم بوو، ئەو کارەکتەرەکانی ناو تەلەفزیۆنەکان، وەکو گەنجێک حەز دەکرد ناوچەکە دروست کەی. سەرەتا وەکو هەر گەنجێک کە دەست پێکا بەم شێوەیە، کەسێک مەسەلەن حەزی لە جسمی کەسێک بێچێتە ناوە، ئێمەش داخڵ بووین وردە وردە و دوایی تر ها خەونەبینی بۆی کە ببیتە باشترین، دوای بیتە پاڵەوان، تا وردە وردە خەونمانەوە بوو ببینە ئەوەی کە بگەینە ئاستێکی باش لە مامۆستایی، بە فەزڵی خوای گەورە تا ئێرەمان هێناوە. مامۆستا، کەسانێکن کە یەکەم ڕۆژ دێن بۆ یاریکردن. بەڵێ. یەکەم ڕۆژ یاریکردنیانە، بەڵام بەم شێوەیە جەستەیان وا لێ دەکەن و ئەڕۆنە دەرەوە. ئەمە چییە بە بڕای تۆ؟ دوو جۆرمان هەیە لەمە. جۆرێکمان هەیە کۆی کە جەناب ئەڵێی ئەرێتە ژوور و مەسەن کە ڕاتە دەرەوە، ئەوەیە بەلای منەوە غرورێکە، غروری گەنجێکە، بەڵام جوانە. گەنج بە غروری خۆیەوە جوانە، بە هەڵسوکەوتی خۆیەوە جوانە، چونکو تەمەنەکان دوای کاگاتە مەرحەلەی هەڕەتی پیاوەتی، یاگاتە مەسەلەن کامڵ بوونەکاتە پیری، ئایا واکە؟ نا، گەنج بۆ غروری جوانە. ئەسڵەن من زۆر زۆر معجیبم گەنجەوەنە باوەڕی بەخۆی بێک ڕۆژهاتووە، هەستەکە کە باشترینی ئەنجام ماوە، شتێکی ئاساییە. بۆ پێچەوانەکەشی تەواو ها هەیە، هەر نهاتووەتە قاعەکەوە، ئەڵێ من نامەوێ ئەوەنەم لێ بێ. ئاخر ئێمە گیرمان خواردو خۆمان ئەوەنەمان لێ نایە، ئێستا تۆ بەچی ئەوەنەو لێ؟ هەردوو بابەتەکە تەواو. هەر کەسێک بیەوێت ئەم یارییە بکات دەبێت هەموو ڕۆژێک یاری بکات یاخود چەند ڕۆژ جارێکە؟ نا، مەرج نییە هەموو ڕۆژێک. کەسێک کە پاڵەوانێتی F ەکان جیاوازە، کەسێ پاڵەوانێتی نەک هەموو ڕۆژ، ئەبێ ڕۆژی دوو جار تەمرین بکات، دوو شەفت تەمرینی هەیە، دوو شەفت cardio ی هەیە. ئەما بۆ کەسێک کە مەسەلەن ئەوێ ها lifestyle ی ژیانی وەرزشی تیابێ و لەشێکی سەحی و ناوسکێکی سەلامەت و تەندروستی هەبێ، سێ ڕۆژ لە هەفتەیەکایەت. گەنجێکی ترمان یەتەر بۆی کە جەستێکی جوانی هەبێ، لە هەفتەیەکا چوار ڕۆژ، maximum پێنج ڕۆژ. نامەرج نییە هەموو ڕۆژ، هەر ئەسڵەن هەر باش نییە. مامۆستا، پرسیارێک هەیە بە تایبەتی بۆ کەسانی قەڵەو. بەڵێ. بە دوای خێراترین ڕێگەیا دەگەڕێن بۆی کە زووتر دابەزن. هیچ ڕێگەیەکی خێرا هەیە بۆ کەسانی قەڵەو بە زووترین کات کێشیان دابەزێت؟ ئاساییە گەر هەر کەسێک حەزی لەوە بێ بەس خێراترین کات دابەزێت، چونکو نەفسی ئینسان دایمە تەمەڵ و حەزیشیان لە شتە ئیسراحەتەکان. کارەساتەکە ئەوەیە وەزنی زیاد لە پێویستە، حەزەکە بە زووترین کات و بە کەمترین و باشترین. یعنی زۆر کەس ئێستا هاتووە بۆ ئەم بەهارە بەم دوو مانگا توانی دامبەزێنیت. بۆ تۆ وردە وردە. بەڵێ، لە بەرەی تیشەر لە بەرەکەیت قۆڵی دەرەکەوێت. بەڵێ، مانە هەیە، بەڵام ئەمانە شتێکی ڕێگە پێ نەدراوە. بەڵێ، من یاریزانم هەبووە بە 3 مانگ 30 کیلۆم پێ داناوە، بەس ئاگادار بە ئەمانە زۆر کات لەسەر ویستی خۆیان، ئەمانە سەحی نییە. ئەزانی قانونی لە مانگێکا 2 کیلۆ بەسە کیفایەتە بۆ دابەزاندنی وەزن. فەنەکە لەوایە تۆ کە کاتێک چەوری دابەزێنی ئەی چەند muscle ی خستووەتە شوێنی وە نییە ئوستادی بەڕێز؟ لەبەرەوە ئێمە ناکرێت یاریزانەکە بگوشی ڕۆحی دەرکە ئێمە چێوڵا زوو خێرا دایابەزێنین. ئاخر خێراش سەرەکەویتەوە، ئاخر بێتاقە دەبی. ئەو diet ە قورس قورسە و بە خێرایی دابەزی، ئێ دوایش خێرا سەرەکەویتەوە. نابێ بێ شتێ بکەین بە هادئی لەسەر خۆش دابەزیت و وەزی. بەس فەنەکە لەوایە کە تۆ لای بیکەی بە lifestyle، یعنی بەردەوام بی، نەک بە هەفتەیەک بێ بە هەفتەیەکی بۆ بکە. کەسێکە بۆ بێت تێرە قەڵەو بووبێت، ڕۆژێک دوو ڕۆژ یاری کردبێ و دوای نەهاتبێتەوە؟ ئەوە ئەو کەسانەن تەمان هەر کەسێکە هاو بۆ قاعە، یعنی ئەمە نەبێ بە قسەیەک، هەرمانە مەسەلەن جانتا و جل و بەرگ و دوور لە ڕووی جۆگر کارێکی تەرتیب و ها ئەوەیە، ئەوانەیان تۆزێ ئەمەلم پێیان نییە بۆ ناو قاعە، بەس کە عەلاگەیەکی ئەسپی نەبینم بە دەستی و جلەکانی تێکردووێت ئەوە بەردەوام بێ. دایمە ئەوانە زیاتر مێنەوە. ئەروەڵا هەبوو ناوی نووسیوە نەشاتەوە، هەر نەمبینیوەتەوە. مامۆستا، ئێوە لە کاتی ئەم یاریەدا بۆ نە بە یاریزانەکان دەڵێن کە کۆمەڵی خواردن بەکاربێنن، بۆ نە سنگی مریشکە، میوە هاتە، ئەم جۆرە شتانە، سەوزەواتە، ئەو ڕاستیانەش بە یاریزانەکان دەڵێن لە هەمان کاتدا کە بەبێ بەکارناین دەرزی هۆرمۆن و پرۆتین و ئەم بابەتانە ناگەن بەو جەستە جوانی کە داوای دەکەن؟ زانیجی، پرسیارەکە ئەوە دوو ئاراستەیە. بەشێکیان کاڵێی بەڵێ ئەوە زۆر زۆر زەروریە هەموو یاریزانێک ئاگاداری لە خواردنەکانی پڕۆتین، ڤیتامین، کاربۆهیدرات، معادن بێ بەپێی پێویستی لەشی بیخوا، کە ئەمەمان کرد ئەتوانین هاوسەنگی ڕەش لەشمان ڕابگرین، ئەتوانین ئەو لەشە بەرهەم بێنین کە خۆمان مەبەستمانە. ئەمما بۆ بەشی فەقەرەی دووەمی پرسیارەکە و کە ئەڵێی ئایا مەسەلەن یاریزان بەبێ ئەوانەش گەورە نابێ یاریزانێک بێ بۆ لا بڵێ وەڵا نا کاکە هۆرمۆن بەکارنێنی تۆ زیان ناکەی ئەمە ئەو کارەساتەیە ئەوە کفرێکی عیلمیە بەڵام لێرەشا ئەمەشە بێ بە دوو فیئەوە عامەکەی ئەوەی کە هی تۆ هەدەفی تۆ چیە بۆ یارەکە هەدەفی کابرا سەری جیناتێکی هەیە چەند پاڵەوانێتی کرد هەدەفی پاڵەوانێتی بگاتە پاڵەوانەکانی عالەم بگە بتێنەتێ پاڵەوانێتی هەیە ڕێگە پێدراوە و ئەکرێت بۆ ئەم حاڵەتە فعلەن کەسێک بەکارهێنانی سترۆید و هۆرمۆنەکان بەکارنێنێت خواردن و تەنانەت تەمرین کردن و هەموو شتێکی جیاواز نەبێت لە کەسێکی ئاسایی بە تاکید ناگاتە نەتیجە و ئامانجەکەی خۆی بۆ کەسێک کە پاڵەوانێتی بکە بەس ئەو فیئەی لێ دەربێنە بە هەموو شێوەیە گوناحە و جەریمەیەکی زۆر زۆر گەورەیە بەکارهێنانی هۆرمۆن. ئەگەر هاوکارانم ئەمە بدەن بە من مامۆستا یادگار لە دەرکەوتنەکانتا باس لەوە دەکەیت کە زۆر بەکارهێنانی مەبەستت هۆرمۆنە. بەڵێ. دەبێتە هۆی کە تێستێسترۆن پێچەوانە بێتەوە ئەمە لە هۆڵەکەی تا بەجێیان هێشتووە ئەم بابەتە چییە؟ و چۆن دەیبەستیتەوە بەکارهێنانی دەرزی هۆرمۆن و ئەو بابەتانە؟ زۆر زۆر مەبەستمە کە ئەمە باس بکەم ئێمە زۆر زۆر لە دکتۆرە بەڕێزەکان لە مامۆسا بە ئەزمونونەکان زۆر مقابلە و بەرنمەیان کرد لەسەرەوەی کە بە ئاگادار و هۆشداریان نایە گەنجەکان کە بەکارهێنانی هۆرمۆن کارەساتێکی گەورەیە کە بەکارهێنانی هۆرمۆن کارەساتێکی گەورەیە تکایە بەکاری مەهێنن. یەکی کەم بینەری بوایە و ئەگەر لایکێکی لێ بوایەش لەبەری تەلەبەکەی خۆی بوو. ئێمە هەڵساین میکانیزێکمان بەکارهێنا، ئەمەم بە فرسەت زانی کە لە قاعەکەما دۆزیمەوە، دەقە نەمەزانی کێیە، دوای بۆمان دەرکەوت کێیە، هی مناڵێکە کە بەجێماوە. ئەمەمان وەکو میکانیزمێک بەکارهێنا کە کۆمەڵێ لوغز و عەلامەتی ئیستیفامم خستە ناو قسەکانم تاوەکو بینەرێکی هەبوو، بوو بە سێ account ی خۆم کە من account ەکانم هەر active نییە، 1 ملیۆن بینەری تێپەڕ. بەڵام ئەوەی داخ بوو ئێمە لێیا مەبەستمان ئەو کارەساتەیە کە بۆی هۆرمۆنەوە ڕوئەیە بە جدی ئێستا ئێمە سەری زۆر کەس دەیوت مەسەلەن پیاوەتی کوا بە ڕەنگی پرتەقاڵیەوەیە پیاوەتی و کەسایەتی چۆن ئەبێ مامۆسابی بەسێتەوە بە دەبەیەکەوە ئاوە کە دیزاینەکەی دیزاینێکی مناڵانە ئەگەر ئەگەر پیاوەتی نەبەستێتەوە بەوە پیاوەتیش نابەستێتەوە بە سەر و ڕیشێکی زلەوە نییە ئەوە ئاکار و کردار و گفتار و ڕەوشتەکە و هەڵسوکەوتی ڕۆژانەی تۆیە کە قەرار لەسەر کەسایەتی جەنابتە. تۆ پێت وایە ئێمەش لەمە بەکارهێنانی تێ ئەگەین. پێت وایە زۆر بەکارهێنانی هۆرمۆن دەگاتە ئەوەی کە ڕەوشتی کەسەکە بگۆڕێ بۆ ڕەگەزی بەرامبەر؟ بۆ ڕادە بەرچاوە زەقە نا، خۆ ئەگەر بێیتە سەرەوە لە سەردەمی قەومی لووتا ئەسڵەن هۆرمۆنیش نەبوو و ماڵوێرانیش بوون وەنیە؟ ئەگەر بێی نا بەو شێوەیە نا. بەڵام ئێمە ئەتوانین بڵێین یەکێک لە کارەساتەکانی بەکارهێنانی هۆرمۆن زیاد لە پێویست بەکارهێنانی سترۆیدەکان ئەبێتەوە هۆی هەڵگەڕانەوەی ئەبێتەوە ئیسترۆجین active ئەبێتەوە باشە ئەو زیاکە بەڵام هەر ئەمە نا ئێمە لێرە باسی ئەومان کریستمان بە بۆنەی ئەم دەبەیەوە بە هەموو خەڵکی بڵین کە هۆرمۆن چ کارەساتێکە کاریگەری لەسەر دیوارەکانی دڵ کاریگەری لەسەر گورچیلە چەند کەس گورچیلەی وا خەریکە سستە بێ بەوەی بەکارهێنانی هۆرمۆنەوە ئەتوانم بچن لە دکتۆرەکانی هۆرمۆنەکان بپرسن یەکێک لەوانە بەڕێز دکتۆر ڕەنج بزانە چەنێک کاریگەری لەسەر دڵ هەیە، لەسەر گورچیلە هەیە، لەسەر سیەکان هەیە، چوزام لەسەر توڕەبوون لە کاتی بەکارهێنانە چ توڕەبوونێکە بێ زۆر جار بەهۆی ئەمەوە کارەسات ڕوئەیە، هەڵوەرینی مووی سەر، کەمبوونەوەی تێسترۆن لە پیاوەتیا، لاوازی سێکسی، زۆر زۆر کێشەی کۆمەڵایەتی، ئەمە لە پێناو چی؟ لە پێناو بەدەستهێنانی تۆزێک لە ماسولکە. ئەزانی لە کۆتاییا من ئەمەوێ یەک تەعبیری بچووک بکەم لەسەر هۆرمۆن. ئەزانی بەکارهێنانی هۆرمۆن وەکو چی وایە؟ بەکارهێنانی وەکو ڕەفیقێکی نیوەڕێ وایە. ئامە زۆر زۆر مەبەستمە. بەکارهێنانی هۆرمۆن وەکو هاوڕێیەکی نیوەڕێ وایە تا فترێک زلە بی دوایە بەجێ دێڵێ. ئەمما زیانەکان و کاریگەریە لاوەکیەکانی لەسەر تەندروستی و ڕەفیقێکتە بۆ هەتا هەتایە لەگەڵتا ئەمێنێتەوە. بە جدی کەسێکی عاقڵەوە ناکات. مامۆستا هیچ کات هەبووە یاریزانێک بێت لێرە حەزی لە یاری بووبێت یاری بکات بە جەستە پیاو بووبێ بەڵام بە خوو ڕەوشت هاوشێوەی ڕەگەزی بەرامبەر بووبێت؟ وەکو وێرە لێرە سوتفەم نەکردووە بەڵام ئەشێت و ئەکرێت هەبێت. لە زۆر شوێن بەڵام ئەمانە دوو تایپن تایپێکیان کۆمەڵێک کەسی بەدکردار و بەدڕەفتارن هەر لە ناخیانایە بەدڕەفتارێکە کە ئەمەی تر ئەیبەس بۆ بە شیرازەی خێزانەوە بە پەروەردەوە ئەو بابەتێکە بەجێڵین بۆ کەسانی ئەوانەی پەروەردەکان ئەوانە پێویستیان بە بەجدی دەروون نەخۆشن پێویستیان بەوەیە کە بە دەیان دکتۆری وەکو دکتۆر ئەفرام تەداخولی ئەو بابەتانە بکەن، دکتۆرە دەروونیەکان، بابەتێکیشیان ئەوانە پەیوەندیان بە تێکچوونی هۆرمۆناتی لەشیانەوەیە، بەڵام ئەمەش کارێکی زۆر زۆر قورس نییە، ئەکرێ لە لای هەر دکتۆرێک توانی چارەسەری بۆ بکەی ئەگەر خۆی مەبەستی بێ، بەڵام بۆ ئەم دوو حاڵەتە بە ڕەئی من چارەسەرکردنی لە لای یەکێکی وەکو مامۆستایەک لە ناو هۆڵێکا بە جدی قورسە و سەختە، ئەمە ئەشێت و ئەکرێت باشتر وایە. کە هەم دکتۆرێکی دەروونناس یانی کە ئەڵێم دکتۆرێک لیژنەیەک لە دکتۆرەکان لەگەڵ لیژنەیەک لە دکتۆری هۆرمۆن پسپۆڕی هۆرمۆن ئەمانە ئیشی لەسەر بکەن و بە دڵنیایەوە هیچ مشکلێکیشیان نامێنێت. لە کۆتاییە باسی بابەتێکم بۆ بکە. بەشێک لە دکتۆرە بەڕێزەکان کۆرسی دابەزاندنی کێش بۆ هاوڵاتیان دەنووسن. لە دەرکەوتنێکیشدا خۆت باست لەوە کردووە کە دکتۆرێک باسی لە دابەزاندنی کێش بە خەیار کردووە. بە سێویش. بە سێ. ئەم بابەتە چۆنە؟ ینی خەیار وا دەکات کەسێک ڕۆژانە بەکاری بێن و کێشی دابەزێت؟ لە سەرەتای پرسیارەکەتەوە دەست پێکەم وتی دکتۆرێک. زۆر جار ئەمانە ئێمە من ئەمە ئەڵێم و بەرپرسیارێتی ئەم قسەیە هەڵەگرم ئەڵین دکتۆر بەڵام هێشتا دکتۆرای تەواو نەکردووە ئەڵی دکتۆر بەڵام توێژینەوە ئەو ئەو شتێک کە ئینوسێ بۆ خەڵک هی دکتۆرێک نییە کە نووسراوە هی کەسێکی مامۆسایەکی زۆر سادە لە قاعەیە هەر شادی سیە بێ کە تازە بووە بە یاریدەدەر ئەوە نانووسێ ئەوە یەکێک لەوانە بوو کە ڤیدۆشم لەسەر کرد فعلا دکتۆرەکەشەیە ئەو ئیشەڵا ئەمانە هەمووی ڕاستەکەینەوە. خەیالی نووسیوە یانی ئەڵێ ئەگەر توێ بە زووترین کات دابەزی وەکو لەوانەیە بۆ بەهاری بووە کابرا پەلەی لێ کردووە مەسەلەن لە بەیانیا دوو خەیار تۆش وەکو برام وای مەسەلەن لە عەسرا لە نیوەڕانە خەیارێکی تر لە عەسرا دوو خەیار ئیتر چزانم لە شەوا دوو خەیاری تر ئەم هەموو خەیارە چی دەکا ینی خۆمە شافە ئەمە چی ینی بەزدی ئەم هەموو خیارە لە بەرنمەیەکی ترا هەمانە دکتۆر هەیە نووسیوێتی هەموویم بە بەڵگە لای و جەنابیشە لە پێش بەرنمەکە بەڵگەکانە هەمووی بینیوە سێوی نووسیوە بە سێوی سەوز. ڕۆژێک سێ سێوی سەوز خۆ داوەبەز ئەی من لەو باشترم لەلایە لەوەی ئەو سەریعتر نانمە خۆ داوەبەز یعنی بە جدی ئەمە فەلسەفەی خواردن نییە. کەسێکیش نەخوا بێگومان داوەبەز. دابەزی بە تاکید ئێمە کێشەکەمان لەسەر ئەوەیە هەنێ کەسمان هەیە پسپۆڕی ئەعشابە طبی ئەعشابەیە لەسەر خۆراک قسە دەکەن هەنێ کەسمان هەیە شارەزایە لە خۆراک بەڵام پسپۆڕ و ئەوەی کە بڵێ بە زانستی دکتۆرای هەیە تیایە نا ئێمە دکتۆر محەممەد جەباریمان هەیە. کابراکە پسپۆڕی خۆراکە. چۆن ئەکرێت کەسێک دابەزێنی بەبێ چاودێریکردنی پڕ ئەی پڕۆتین لە کوێ کاربۆهیدرات ڤیتامین معادن ئاخر مەگەر ئەمانە جەستە هەمووی پێویستی پێی نییە ئێ تۆ بەس خەیارکی خەیار چی تیایە هێر ئاو چەند زەرەریان لە خەڵک داوە بەم کۆرسانە؟ ئەم کۆرسانە ئەسڵەن چۆن هاتۆتەوە بۆ لای ئێمە کەسەکە زەرەری کردووە تووشی قژ ڕووتانەوە بووە تووشی مەعیدەیەشە بووە تووشی سەرگێژخواردن بووە تووشی دەیان کێشە بووە دواجار هاتۆتەوە بۆ هۆڵەکان. ئێ دوای ئێمە هی ئەوانەیە کە ئێنەڵین چی بۆ نووسراوە ئەڵێ ئەمە ئێ دوای کە سەیری ئەکەین ئێمەش ئەمە یەکە یەکەین بەرنامە و ئەڵێین ئەمەیە تەبعەن ئەگەر زەرەری نەکردبێ بە چی گەڕاوەتەوە بۆ لای من چونکو من ئەڵێم ناکرێت مامۆستایەکیش لە ناو قاعە طبعا بۆ ئەمە من پرۆژێکی زۆر گەورەمانە ئینشاءاللە هەر جەنابە بانگەکەمەوە پرۆژەی 578 مانەیە هەر جەنابە ئەبێ افتتاحی ئەو پرۆژەیە بکەی ناکرێت من وەکو مامۆستایەک بتوانم خواردنیش ئەنووسم و ڕاهێنانیش ئەنووسم و ئیسابەی ئەژنۆکان و فەقەراتیش چاکەکەمەوە دەوری دکتۆرە بینم و ئیشی دڵ و چەورەکانی ناو خوێنیشەکەم و تەمرینیش ئەیەم ئەم شادەیە بێ زۆر زۆر مهم بێ. ئەخر بە جدی چۆن من ڕێگە بە خۆم نایەم ڕێگەش نایەم بە دکتۆرێک کە پسپۆری خۆراک نەبێ باسی خۆراکە و بە پێچەوانەشەوە دکتۆرێک هیچ لە یاری نازانێ بێ کۆرس بۆ یاریزان بنووسێ ئیشەڵا ئەمانە لەو پرۆژەیە و بۆ دەرفەتێکی تر. دەست خۆش دەست خۆش زۆر سپاس زۆر سپاس سەلام زۆر سپاس زۆر سپاس. بەڕێزی. قوربان. سپاس دەستەکانت خۆش بێت.